الرحمن الرحیم. بە ناوی خوای گەورە میهرەبان. بە ناوی یەکەی کارگێری قوتابخانەی باتاسی بنەڕەتی کچان بات، بە خێرهاتنی هەر یەک لە کاک بێوار، سەرۆکی شارەوانی هەریر، و مامۆستا جمعە، بەرپرسی ڕێکخراوی باتاس، و هەڤاڵانی ڕێکخراوی هاریکاری ئافرەتانی گەردیە، کارگێری ڕێکخراوی باتاس، هەموو لایەک بە خێر بێن. سەرچاوم دقەیەک ڕاوەستان بۆ گیانی پاکی شەهیدان و سەروەرمان مەلا مستەفای بارزانی و ئیدریسی هەمیشە زیندوو. بفەرمون، دەستان خۆش، فەرمون دانیشن. لێلاف سیمینارێک پێشکەش دەکاتن بۆ قوتابیان، هیوادارم سوودی لێ ببینن. فەرموو. پێشەکی زۆر بەخێراتنی بەڕێوبەری شارەوانی هەریر کاک بێوار و مامۆستا جمعە، کارگێڕی ناوچەی هەریر، و ئامادەکارانی ئەم سیمینارە دەکەم. خۆشحاڵ بووم ئەمڕۆ کە لێرە لەگەڵیان ئامادەم و منیان سپارد بەم ئەرکە بۆ پێشکەشکردنی سمینارێک لەسەر هۆشیاری کۆمەڵایەتی. پێشەوەی بچمە سەر بابەتەکە، ئەمەوێ خۆم بناسێنم بە قوتابیەکان، چەندە هاوڕێەکانم هەموو لە نزیکەوە دەمناسن. من لیلاف درشاد، دەرچووی کۆلێژی ئەندازیاری بەشی میکانیکم. لەوانەیە کاتێک کە دێمە سەر ئەم بابەتە بوترێت ئەندازیاری میکانیک و هۆشیاری کۆمەڵایەتی لەکوێ؟ من 7 ساڵ وەکو مامۆستای وانەبێژ مامۆستا بووم و وەکو توێژەری کۆمەڵایەتی 2 ساڵ لە دەستگای خێرخوازی بارزانی توێژەری کۆمەڵایەتی بووم. لەبەرەوەی حەزێکی زۆرم بۆ خوێندنەوەی کتێبە کۆمەڵایەتیەکان و کتێبە دەروونناسیەکان هەیە، کە چەندەها کتێبم لەسەر خێزان و باری کۆمەڵاتی خێزان و ڕاوێژکاری خێزانیەکان خوێندۆتەوە، لەبەرەوە هاوڕێەکانم ئەمڕۆ ئەم ئەرکەیان بەم سپارد. و بەڕاستیش دەمێ شتێک بڵێم، کاتێک هاتمە ناو قوتابخانەکان و کە قوتابخانەیەکی کچانە، ئەو کاتە زیاتر تێگەیشتم کە بۆچی یەکەم قوتابخانە ئەم قوتابخانەیە هەڵبژێردراوە بۆ ئەوەی ئەم سمینارەی تێدا بکرێت. وەکو ڕەخنەیەک وەرمەگرن کە من ڕەخنە لێتان بگرم، ئێمە هاتوینێتە ئێرە تەنها وەکو ئاگادارکردنەوەیەک هەندێک شت لە بینی خۆمان و خۆتاندا بەش بکەین. بەڵام شتێک حەقیقەتێک هەیە، هەموو جار ئێمە ئەڵێن ئافرەت بە نەرمونیانیەوە زۆر جوانە. هەندێک سیفات لە ئافرەتدا جوان نییە بوونی هەبێت، بە تایبەتی کاتێک کە ڕەگەزی بەرامبەرەکەت ئامادەبوونی هەیە، ئەبێت تۆ لە زۆر شت پارێزراو بیت و ئەو کەسێک کە لە بەرامبەرت وەستاوە، کاتێک کە لە تۆ بەتەمەنترە، ئەبێ ڕاچاوی ڕێز و زۆر شتی دیکە بکرێتن. لەبەرەوە من زۆر خۆشحاڵ بووم کە یەکەم جار ئەم سمینارە لەم قوتابخانە دەستنیشان کرا. هیوادارم تەنها ئەو قوتابخانەیە نەبێت و بگوازرێتەوە بۆ هەموو قوتابخانەکانی دیکە. من هەموو جار ئەڵێم خۆزگە لە جیاتی هەندێک وانە کە لەناو قوتابخانەکاندا هەن، ناڵێم هیچ وانەیەک بێسوودە، بەڵام خۆزگە لە هەموو قوتابخانەکاندا وانەیەک هەبا لەسەر بواری دەروونناسی، بواری خێزانی، کە لەوانەیە هەبوونی ئەم جۆرە وانانە لە قوتابخانەیەکدا زۆر زۆر کاریگەری زیاتری هەوایە لەسەر هەندێک وانەی وەکو کوردی و بیرکاری و عەرەبی و وانەکانی دیکە، چونکە یەکەمین پەروەردە پەروەردەی خێزانیە، لە دوای پەروەردەی خێزانی پەروەردەی قوتابخانە دەست پێکات. ئەمڕۆ بابەتەکەمان لەسەر هۆشیاری کۆمەڵاتیە. ئێوە وەکو ڕەگەزێکی ئافرەت، من زیاتر دەمەوێ تێبینی و سەرنجەکانم بخەمە سەر ئافرەت، چونکە لەبەرەوەی ئافرەت بوونەوەرێکی عاتفیە، زیاتر هەست و سۆزی ئەجوڵێت وەکو لە پیاو. لەبەرەوەی ئێمە زیاتر ئەمڕۆ باس لە ئافرەت دەکەین وەک لە پیاو. بچینە سەر بابەتی سیمینارەکەمان کە هۆشیاری کۆمەڵاتیە. پێش ئەوەی باس لە هۆشیاری کۆمەڵاتی بکەین، بابزانی هۆشیاری چییە، پێناسەیەکی هۆشیاری بکەین. کێ لە ئێمە ئەزانێت ئاسایە من هاتو چۆ بکەم؟ کێ لە ئێمە ئەزانێتن هۆشیاری چییە؟ چەند کەس لە ناو ئێوە ئەزانێت پێناسەی هۆشیاری بکەن؟ هۆشیاری بریتییە لە هونەری مامەڵەکردنێکی دروست لەگەڵ کرۆکی هەر بابەتێک بە هەبوونی background ێکی هۆشمەند. یعنی چ؟ من پێناسەیەکم کرد، لەوانەیەوە زۆر جار لە کۆمەڵاتی پێناسەیەک بخوێنن، وەڵا هیچ تێنەگەیشتم بەس لەبەرم کرد. تاکیدم ئێستا زۆر لە ئێوە کە پێناسەکەم کرد تێنەگەیشت. تەنها لەوانەیە زۆرتان ئەو پێناسەیەتان لەبەر کردوێ، بەڵام تێگەیشتن و ڕوونکردنەوەتان نەبوو بۆ ئەم پێناسەیە. مەبەست چییە؟ با بە نمونەیەکی سادە و ساکار کەوا بەپێی تەمەنی ئێوە بێت با بۆتان ڕوون بکەمەوە. تۆ لە ناو خێزانەکەتدا تووشی کێشەیەکە بیت، لە دەرەوە لەگەڵ هاوڕێەکان تووشی کێشەیەکە بیت، لە شوێنی کارەکەتدا تووشی کێشەیەکە بیت، ئەگەر بێت و لە خانەوادەکەتدا ئەندامێک تووشی کێشە بوو، ئەگەر بێت و تاکی خێزانەکەت. بە شێوازێکی دروست، بە مامەڵەیەکی دروست شیکاری ئەو کێشەیە نەکات، حەل بۆ ئەو کێشەیە نەنێتەوە، ئەوە لەوانەیە چی ڕوودا؟ لەوانەیە ئەو کێشەیە زۆر زۆر قوڵتر بێتەوە. لەوانەیە کێشەکە لە سەرەتادا زۆر زۆر سادە بێ کەوا دەتوانرێت زۆر بە ئاسانی چارەسەر بکرێت، بەڵام لێک نزیک بوونەوە لەو کێشەیە بە شێوازێکی هەڵە وا دەکات کە ئەو کێشەیە زۆر زۆر قوڵتر بێتەوە و و ڕووداوی نەخوازراوی لێ هەڵبکەوێتەوە. بۆ نمونە با بڵێن وەکو ئافرەت ئێستا هەمومان تۆڕە کۆمەڵاتیەکان بەکارهێنین، لەوانەیە سناپچاتە، ئینستاگرامە، فەیسبوکە، تیکتۆکە، هەمومان بەکاری دێنین. ئافرەتێک لە ماڵەوە یەکێک لە براکانی مەسەجەکانی ئەبینێت لەسەر مۆبایلەکەی، مەسەجەکانی ئەبینێت. ئەگەر براکەی هۆشیاری تێدا هەبێتن، ئەوە خوشکەکەی ڕاکێشێتە لایەک، قسەی لەگەڵەکات، لێکدانەوە لەسەر بابەتەکەی بۆکەت، وەرە ئەوە چییە، بۆ قسە لەگەڵ ئەو کەسەکەیت؟ گوێ لە ڕێی بەرامبەرەکەی گەل، مەجالی ئەدا تێی بگەینیت تۆ بۆچی قسە لەگەڵ ئەو کەسەکەیت. ئایا ئەو کەسە لە ڕووی سۆزداریەوە لە ماڵەوە کەم تەرخەمە، خۆشەویستی پێ نەدراوە، گرنگی پێ نەدراوە کەەوە هانا بۆ کەسێکی دیکە بەرێت لە دەرەوە خێزانەکەی؟ ئەبێ گوێ لێ بگرێت، بە شێوازێکی دروست مامەڵەی لەگەڵ بکات. ئەگەر بە شێوازێکی توندوتیژی بەسەر هەڵچون، وەرە بۆ وات کرد و ئەوە کێ قسەی لەگەڵەکەی، یاخود یەکسەر پەناباتە بەر توندوتیژی، ئەو ئافرەتە لەلایەنی عاتفیە و سترێسێکی ئەوەندە زۆر لەسەر مێشکی دروستە بێتن، لەوانەیە پەنا بۆ شتی خراپ بات، بچووکتری شتی لەوانەیە بچێتن حەبێک بخوات و لە بێجگە لەوەش شتی خراپتریش. ئەگەر ئەوانەش نەکات، لەوانەیە عقدەیەکی زۆر خراپ بەرامبەر براکەی بۆی دروست بێت، بەرامبەر خێزانەکەی، لەوانەیە لە ڕقی براکەی ئەو جارە شتی خراپتر بکات. ئەبێتە ڕق کینە لە دڵی. لەبەر چ؟ چونکە تەمەنەکەی تەمەنێکی وایە، تەمەنێکی ناسکە، 15 18 ساڵی، ئەو تەمەنەیە کە پێی ئەوترێ کاغەزێکی سپی. کاغەزی سپی یعنی چ؟ یعنی هەر شتێک کە تۆ بتەوێت لەسەر ئەو کاغەزە سپی ئەنووسیەوە. ئێستا من سێ چوار کەس لەێوە هەڵبژێرم، ببەمە ژوورێک، نیو سەعات قسەی لەگەڵا بکەم، هەر بابەتێکی کە بمێ دەتوانم قەناعەتی پێ بکەم، کاریگەری بخەمە سەر. لەبەر چ؟ چونکە تەمەنی ئێوە ئەو تەمەنەیە کە زۆر زوو کاریگەری تێکرێت. لەبەرەوە کاتێک کە براکەشت قسەت لەگەڵ ئەکات کە تۆ تەمەنت 15 یان 16 ساڵە، دەبێت هۆشیاریەکەی بەپێی ئەو تەمەنە بێت کە تۆ تەمەنت تەمەنێکی بچووکە، قابلیەتی ئەوەی هەیە کە بەرەو هەڵە بچێت. بەڵام ژیری و زیرەکی براکەت لە کوێدایە کە لە سەرەتاوە ڕێگریت لێ بکات، بە ڕێگەی خۆشەویستیانە خۆشەویستیت پێ ببەخشێتن، بە ڕێگەیەکی ژیرانە لەگەڵ بجوڵێتەوە، نەک توندوتیژی، چونکە توندوتیژی هەموویان بەرەو ئاکارێکی خراپترە، هەموو ڕەفتارەکانی ئەو ئافرەتە بەرەو خراپتریە بات. بێنە سەر هۆشیاری کۆمەڵاتی چییە؟ ئەگەر بێت و پێناسەیەکی هۆشیاری کۆمەڵاتی بکەین، هۆشیاری کۆمەڵاتی بۆخۆی لە وشەیەکی یۆنانی consciousness ەوە گیراوە. Consciousness یعنی چ؟ Consciousness لە بنەڕەتدا بەمانای چ؟ بەمانای ئاستی ژیری عەقڵی مرۆڤەکان دێت، ئاستی ژیری عەقڵی مرۆڤەکان و درککردن بە هەستەکانی بەرامبەر. ئایا تۆ کەسێکی هەست بە بەرامبەرەکەت بکەی؟ یاخود ئەگەر بە شێوازێکی تر پێناسە بکەین دەڵێن چ؟ دەڵێن کاردانەوەی عەقڵی مرۆڤەکان کاتێک کە تووشی بارەدۆخێکی جیاواز دەبێت. بۆ نمونە، بە نمونەیەکی زۆر ئاسان، ئێمە هەر یەکێکمان کە ڕۆژانە لە ماڵەوە دێینە دەرەوە یان لە شوێنی کارکردنمان دێینە دەرەوە، لەوانەیە هەمومان لە جەوێکی خۆشدا نێینە دەرەوە. زۆر جار برادەرەکە دەبینی دێتە مەکتەب، ئەوڕۆ جەوێکی زۆر ناخۆشی هەیە، یعنی هەست دەکەی خەمبارە، ئیتر ئایا لە ماڵەوە تووشی کێشەیەک بووە، ئایا شتێک هەیە کە ناتوانانی لە ماڵەوە باسی بکات؟ بەس باشە، کەسی هۆشیار کێیە کە وەڵامێکی هۆشیارانە دەداتەوە برادەرەکەی؟ کەسی ناهۆشیار کێیە؟ کاتێک کە برادەرەکەت دەبینی، هۆشیارەکەی تۆ لەوەدایە کە هەستی پێ بکەیت، هەستی پێ بکەیت کە ئەم کەسە وەکو ڕۆژەکانی تر نییە. باشە، چ وەڵامێکی هۆشیارانەی دەدایەوە؟ دەڵێ دەتەوێت قسەی دڵت بکەیت؟ دەتەوێت حەز دەکەیت قسە بکەیت بۆم گوێت لێ بگرم؟ ئەوە وەڵامێکی هۆشیارانەیە. ئەی کەسی ناژیر و ناتەندروست کەوا بیرێکی ناتەندروستی هەیە ئەڵێ چی؟ با زۆر بە شێوەیەکی عەشایری بڵێم، دەڵێ ئەوە چی هەموو ڕۆژێ هە نەخۆشی، ئەو نەخۆشیانەی تۆش تەواو نەبوو. ئەوە وەڵامێکی ناهۆشیارانەیە. لەبەرەوەی چی؟ لەبەرەوەی ئەو جۆرە وەڵامەوە ئەکاتن ئەو کەسەوە بکات کە کەسایەتیەکەی نزمە. لە ئاستێکی نزمدایە، هەست بە کەمی خۆی بکاتن. لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئینسان چ دەڵێتن. ئێمە پێویستە لە خودی خۆمانەوە دەست پێ بکەین. شاعێری بەناوبانگ و فەیلەسوفی بەناوبانگ گۆتە قسەیەکی زۆر جوان هەیە، ئەڵێ هیچ کەسێک بەقەدەر خودی ئینسان خۆی فریوی نادات. ئینسانە کەوا فریوی خۆی ئەدات. ئەگەر ئینسان فریوی خۆی نەداتن لە زۆر شتەکان زۆر شت ئەزانێ هەڵەیە. ئێوە کچن کێ لە ئێوە نازانێ کەوا جگارە کێشان هەڵەیە؟ کێ لە ئێوە نازانێت کەوا نێرگەلە کێشان هەڵەیە؟ کێ لە ئێوە نازانێت کەوا خواردنەوەی وزەبەخشەکان هەڵەیە؟ کێ لە ئێوە نازانێت کەوا لە تەمەندا دروستکردنی هەست و سۆزداری لەگەڵ پیاوێک هەڵەیە؟ هەڵان بەڵام فریوی خۆمان ئەدەین. ئێمە خۆمان فریو ئەدەین. کەواتە تا ئەو کاتەی ئێمە خۆمان فریو ئەدەین ئێمە ناهۆشیارین. ئێمە هۆشیار نین. تۆ تاکێکی کاریگەر نی و تاکێکی هۆشیار نی. ئەو کاتەی کە خۆت فریوی خۆت نەدا فریوی کەسی تریش نادەیت. چونکە ئینسان ئەبێ لە خودی خۆیەوە دەست پێ بکات. بۆ ئەوەی ئێمە کەسێکی هۆشیار بین ئەبێ کەسێکی کاریگەر بین. زۆر گرنگە کەسێکی کاریگەر بیت. یەکێک لە زانایانی فەڕەنسی دەڵێت من لەگەڵ دکتۆرێک لە شەڕا بووم، لە شەڕا یەکترمان ناسی. دکتۆرەکە سەڕەڕای ئەوەی گوێی لە ناڵەی برینداران ئەبوو، گوێی لە هاواری بە هاواری مردنی نەخۆشەکان ئەبوو، گوێی لە دەنگی تۆپ و تەیارەکان ئەبوو کە بەسەرمانەوە ئەفڕین، دەیگوت ئەم پیاوە هیچ هەستی نەبوو، ئەم دکتۆرە هیچ هەستێکی نەبوو، ئاوا گوێی لەگرت بە بێ هەست. دەڵێ کاتێک کە شەڕەکە تەواو بوو گەڕاینەوە ماڵەوە، ئەدیبنووسەکە ئەڵێت من ئەو بەسەرهاتانەم هەموو چاپ کرد و لە کتابێکدا بڵاوم کردەوە. ئەو کتابە کەوتە بەردەستی ئەم دکتۆرە و کاتێک ئەم دکتۆرە خیندیەوە نەیزانی من نووسەرەکەیم، یەکسەر دەستی کرد بە گریان کە ڕووداوەکانی بینی کە باسی ڕووداوی شەڕەکەم کرد. لەبەر چ؟ لەبەرئەوە ئەو ئەدیب نووسە بە زمانێکی ئەوەندە کاریگەر نووسی بووی کەوە ئەم دکتۆرەی خستە گریان. کەواتە زمان پێیەوترێ چ؟ زمانی دەروونزانی. زمان زۆر کاریگەرە لەسەر ئینسان. تۆ کاتێک کە بڵاوکراوەیەک لە فەیسبووکە بڵاو ئەکەیتەوە لەوانەیە چەندین کەس ئەو بڵاوکراوەی تۆ بخەنەوە تەئسیریان تێکات. بڕوا بکە یعنی ئێمە زۆر بە کەم تێگەیشتوین، لەوانەیە لە بڵاوکراوەیەکی تۆ چەندین کەس لە خراپە بەدوور کەوێتەوە. وا بە کەم تێمەگەن. ئێستا social media ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە. هەروەکو چۆن تۆڕە کۆمەڵاتیەکان ناونراون بە لێک هەڵوەشێنەری کۆمەڵگە، سەرباری ئەوەش سوودی زۆری هەیە. ئەوە خودی ئینسانە کە بڕیار ئەدا چۆن بەکاری بێنێ. ئایا بەکاری دێنی بۆ فریودانی خۆت و باتۆکەکانی کۆمەڵگەت، یاخود دەوێت کەسێکی بەهێز و کەسێکی سوودبەخش بیت و بەکاری بینیتن بۆ پێشخستنی کۆمەڵەکەت. ئێستا من نازانم کاتێ دەچمە ماڵەوە چەندتان ئەو قسانەتان گوێ لە گوێدا دەمێنێتەوە، لە بیرتان دەمێنێتەوە، یعنی یەکێک لەوانە ئەو کەسەی ئەو قسانە کە منەکەم ڕستەیەکیشی بەبیرمایەوە کەواتە هۆشیارە. چونکە یەکێک لە نیشانەکانی هۆشیاری کۆمەڵایەتی کردن کۆمەڵاتی چییە؟ گوێگرتنی چارەسەرکارە. تۆ گوێگرێک بی ئەو کەسەی کە بەرامبەرەکەت قسەت بۆ دەکات بۆ چارەسەر و دەروونی خۆت بەکاری بێنی. ئەگەر بەکارت نەهێنا ئەوە خۆت بەرپرسی لە ڕووداوەکان. و بۆ ئەوەی هۆشیاری کۆمەڵایەتی بە بەرچاو بگرین، هۆشیاری کۆمەڵاتی تەنها ئەوە نییە تۆ اعتراف بکەی من خانەوادەیەکی هەژارم، لە کۆمەڵگەی مندا نادادپەروەری هەیە، یاخود کێشەی ژینگەیم هەیە، ژینگەکەم ناخایەنە بۆیە من وام. هیچ هۆکارێک نابێت وا لە هیچ کەسێک لە تاکێک بکاتن کە ڕوو لە خراپی بیت. بیانوو بۆ خۆتان مەدۆزنەوە. هیچ بیانوویەک نابێ وا لە مرۆڤەکان بکاتن کەوا هۆشیاری کۆمەڵەکان ئاستی ڕۆشەنبیری و سەقافەتیان تێک بدرێت. ئەگەر تۆ هەموو ئینسانێک کە مامەڵە لەگەڵ برادەرەکەی ئەکات، تۆ وەرە نیو سەعات لەگەڵ برادەرەکەت دانیشە کە ئێستا برادەرێکت ناسیوە، با نیو سەعات قسەت بۆ بخات، لە ماوەی نیو سەعاتە ئەتوانی بڕیار بدەت لەسەر ناسنامە و ئاستی کەسایەتی و ڕۆشەنبیری و عەقڵیەتی ئەو ئینسانە. ئەچیتە ماڵەوە ئەگێڕیتەوە ئەڵێ من ئەمڕۆ برادەرێکم ناسی بەڕاستی کەسێکی ڕۆشەنبیر بوو، بەڕاستی ئەمەوێ برادەرایەتیەکەم لەگەڵی پەڕە بسێنێت چونکە سوودی بۆم هەیە. گرنگترین شت لە هۆشیاری کۆمەڵاتیدا کات و شوێن زۆر گرنگە. کاڵین کات و شوێن لەوانەیە یەکێک بڵێ پەیوەندی کات و شوێن بە هۆشیاری کۆمەڵاتی چییە؟ کات مەبەستمان لە کوێ لە چ کاتێکدا قسەی بکەیت لە چ کاتێکدا بوەستیت پێویستەوە بزانی. و لە چ بارەدۆخێکدا قسە بکەیت، لە چ شوێنێکدا شوێنی قسەکردنە. معقولە تۆ بچیە تازیە قسەیەکی وا بکەت کە شوێنی تازیە نیە؟ بۆیە کات و شوێن زۆر گرنگە بۆ ئەوەی چ بۆ ئەوەی تۆ خۆت بسەلمێنی کەوە ئێوە وەکو ئافرەت هیچ کاتێک خۆتان پیشان مەدەن لەبەرەوەی ئێوە ئافرەتن ئاستی ڕۆشنبیریتان نزمە. نەخێر، ئەگەر ئافرەت ئافرەت بێ بەمانای وشە، ئافرەت زۆر زۆر لە پیاو بەهێزترە. کەواتە ئێوەش ئەو بەهێزە بن، ئەو بەهێزە من کەوا کاتێک بەرەو هەر کە هەر لایەک دەڕۆن یان کەسێک دەتوانێت بەرەو هەڵەتان بەرێتن، باوکتان خانەوادەکەتان لەبیر بێت. با کەس نەڵێ من لە خێزانێکدا پەروەردە بووم جوان پەروەردە نەکراوم، لە خانەوادەیەکدا پەروەردە بووم کێشەی زۆر تیا بوو بۆیە من تووشی ئەو حاڵەتانە بووم. نەخێر وانییە. ئەی تۆ چیت؟ تۆ هیچ وجودت نییە؟ تۆ خۆت هیچ بیرکردنەوەت نییە؟ با خانەوادەکەت بەو شێوازە بێت. تۆ سەرکردە بە، تۆ سەرۆک بە، تۆ دەست پێشخەر بە، تۆ داکۆکی کەر بە. ئەگەر من هەر بڵێم لەم وڵاتە نادادپەروەری هەیە، نادادپەروەریە هیچیش نەکەم، کەواتە بۆچی قسە بکەم؟ تۆ دەست پێشخەر بە، تۆ داکۆکی کەر بە، تۆ یەکەم کەس بە. بۆ کەسێک ببێتە سەرۆک تۆ سەرۆک بە. ئەگەر جارێک دوو جار سێ جار لە ماڵەوە گوێیان لێ نەگرتی کە باست کرد، ڕاستەکەت باس کرد، بابەتەکەت ڕاست کردەوە، دەست پێشخەریت کرد، جاری دووەم بڵێوە، جاری سێم بڵێوە، جاری چوارەم بڵێوە، چییە؟ کەمە بیت؟ کەم نابیت. بڵێوە تۆ دەست پێشخەر بە، ڕۆژێک هەر دەیەکێک گوێ لە قسەت ئەگرێ. کەواتە ئێمە وەکو ئافرەت بەهێزین، نە تۆڕە کۆمەڵاتیەکان، نە پیاوێک لە دەرەوەی خانەوادەکەی خۆمان ناتوانێت هەڵخەڵەتێنەری ئێمە بێ، ئەگەر ئێمە خۆمان وەکو گۆتە وتی فریوی خۆمان نەدەین. بۆیە تکایە با کەس فریوی خۆی نەداتن لەبەر خاتری هیچ کەسێک. ئەمەیە باس هەندێک لە پێکهاتە گرنگەکانی هۆشیاری کۆمەڵایەتی بکەین بە چەند خاڵێکی زۆر کورت، بۆ ئەوەی زیاتر درێژە پێ نەدەم، چونکە تەڵەبەکان هەمویان لەبەر خۆر وەستاون، داوای لێبوردنیشەکەم. هەندێک لە پێکهاتە گرنگەکانی هۆشیاری کۆمەڵاتی، یەکەم پێکهاتە چی؟ هەستیار بوونە. هەستیار بوون یعنی چی؟ یعنی هەستکردن بە دۆخی بەرامبەرەکەت. وەکو باسم کرد، ئەبێ ئەسلەن جیاکردنەوەی مرۆڤ لەگەڵ ئاژەڵە چییە؟ هەستە. مرۆڤ هەستی هەیە، ئاژەڵ هەستی نییە. ئەگەر تۆ هەستت بە بەرامبەرەکەت نەکرد، کەواتە مرۆڤ نی. بە خۆت مەڵێ من مرۆڤم. دووەم شت ئەڵێ چ؟ ئەڵێ گوێگرتنی چارەسەرکار. وەکو باسم کرد، من زۆر تێبینیم کرد، مەسەلە لەوەتەی قساکەم من دەمێکەوە مایکە لە دەستەگرمەوە، ئێستانیە زۆر ساڵە ئەو مایکەم هەر لە دەستەوە قساکەم، ئیتر لە کۆڕ و سمینارەکان دەبێت، لە چاڵەکیەکاندا بێ، زۆر جاریش کە قساکەم ئاوە هەندێک کەس پێکەن و هەندێک کەس جوان گوێگرن. ئەوەی کە پێکەن تەنها پێکەنینەکان بۆ ئەمێنێتەوە، ئەوەی کە گوێشەگرن ئینشەڵا شتێکیان دەسەکەوێتن، چونکە ئینسان کە گوێگر بوو ویستی بەرەو لای چاکە بڕواتن ئەکی چاکەیە دەسەکەوێت. ئەوانی دیکەش تەنها ماندووبوونەکە لەسەر قاچەکانی و پێکەنینەکەیان بۆ ئەمێنێتەوە، پیرۆزیان بێت. سێمیشیان تێگەیشتن لە کۆمەڵگەیە. تێگەیشتن لە کۆمەڵگە چییە؟ تۆ ئەبێ لە کۆمەڵگەی خۆت تێبگەیت. معقولە من بچم سەیری حەڵقەیەکی تورکی بکەم، سەیری فلیمێکی بیانی بکەم، جلوبەرگەکانی بەو شێوازەیە، شێوازی ڕەفتارەکەی بەو شێوازەیە، دوای ماوەیەکی دیکە بچم چاولێکەر بم؟ ئاخر کللتوری من ڕێگە بەوە نادا، کۆمەڵگەی من ئەو کۆمەڵگایە نییە ڕێگە بەو شتانە بدە. کەواتە تۆ ئەگەر تاکێکی هۆشیار بیت، هۆشیاری کۆمەڵایەتی بیت، ئەبێ چ؟ ئەبێ کۆمەڵگاکەی خۆت بناسیت، کللتوری خۆت بناسیت، بە پێی کۆمەڵگا و کللتوری خۆت ڕەفتار بکەیت. چوارەمیش وەکو باسم کرد شوێن و کات، ئەوە پێویست ناکات دووبارە بکەمەوە. پێنجەم سەرۆکایەتی کەس و کۆمەڵاتی. طبعا وەکو ئێستا کە ڕێکخەران و ئەم سیمینارەیان ڕێکخستووە ئەوڕۆ و دەمێت دەستخۆشیش لە کاک بێوار و بەرپرسانی ناوچە و قایمقام و بەڕاستی لە هەموو کار و چاڵاکیەکان کە ئێمە سمینارەکان دەکەین، دەچینە پێشەوە، داوایان لێ دەکەین بۆمان سمینار بکەن، هیچ کاتێک درێخیان نەکردووە. هەموو کاتێک نەک وەکو بەرپرسێک بەڵکو وەکو برادەرێک لەگەڵمان بوون. زۆر زۆر دەستخۆشیان لێکەم، زۆر زۆر سوپاسیان ئەکەم. خۆزگا و جۆرە سمینارانە لەناو قوتابخانەکانی دیکەش ڕێگەی پێ بدرێت و بکرێتن. دەستیان خۆش بێت. دووبارە باشە. ئاخر شت ماوە بۆی زیاتر کار نەگرم. بۆچی هۆشیاری کۆمەڵاتی گرنگە؟ کەسێ لە قوتابیەکان پێم بڵێ بۆچی هۆشیاری کۆمەڵاتی گرنگە؟ بۆچی هۆشیاری کۆمەڵاتی گرنگە؟ هۆشیاری کۆمەڵاتی وەکو باسم کرد یەکێک لە گرنگترین گرنگیەکانی هۆشیاری کۆمەڵاتی چییە؟ کەمکردنەوەی توندوتیژی ناو کۆمەڵگا و توندوتیژی ناو خێزان. وەکو ئافرەت چەند حاڵەتمان هەیە کەوا لەسەر مەسەلەی شەڕەف و ناموس یاخود گێچەڵی سێکسیەکان تووشی کوشتن بوونەتەوە؟ تووشی کوشتن نەبوونەتەوە ئەی لە لە بڵاوکراوەکان و لە ڕۆژنامەکان و لەوانە هەموویان نابینی تووشی کوشتنە بنەوە ئایا پیاوە کوژرێ؟ پیاو ناکوژرێ. پیاو با غەڵەتی بکە دوام بکە سیام بکە چوار بکە ئێستا پیاکان لێم تۆڕە من دەرمەکەنە دەرەوە ئەکید با هەڵە بکە بەڵام پیاوەکان ناکوژرێن ئافرەتە کە دەبێتە قوربانی و دەکوژرێ خۆت ئەتەوێ قوربانی بی قوربانی بە خۆت بڕیار بدە ئەتەوێ قوربانی بی ئەوە خۆتی خۆت مەکە بە قوربانی چونکە پیاو ناکوژرێ هەر خۆتی کە ئەکوژرێی و خانەوادەکەت ماڵێ ماڵ وێرانە بێت دووەم شتیش پەیوەندیەکان باشەکات چونکە ئێمە وتمان هۆشیاری کۆمەڵاتی پەیوەندی بە ئاستی ژیری و عقلی مرۆڤەکان هەیە باشە تا مرۆڤێکی هۆشیار و سەقافی بناسی دەچی هاوڕێتی کەسێکە کەیکەوە ئاستی هۆشیارەکەی لە ئاستێکی نزمدا ئەکیت هەموو کەسێک بە دوای باشترین هاوڕێ و باشترین کەس دەئەگەڕێتن کەوا لێیەوە نزیک بێت کەوا سوودی بۆ هەبێتن کەواتە هۆشیاری کۆمەڵاتی لە هەر ڕوویەکەوە سەیر بکرێتن ئەوە دەتوانین هۆشیاری کۆمەڵاتی لە ڕووی ئاینیەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی سیاسیەوە بابین لە ڕووی ئاینیەوە دەک باس بکەین لە قورئانی گەورە لە قورئانی پیرۆزدا باس کراوە لە وعی ئیجتماعی هۆشیاری کۆمەڵاتی پێی ئەوترێ وعی ئیجتماعی ئایا هیچ یەکێک لێوە کە لە قوتابخانەکاندا هەمووتان وانەی ئاینتان هەیە کەس هیچی گوێ لێ بووە لەسەر وعی ئیجتماعی لە قورئانی پیرۆزدا؟ هەیە باس کراوە؟ بەڵێ باس کراوە بەڵێ باس کراوە خدای گەورە لە سوڕەتی الحجرات لە ئاەتی 13 ئەڵێ چی یا أيها الناس إنا جعلناكم ذكرا وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا وتعاونوا على البر والتقوى یەکێکیان لەسەر چییە؟ یەکەمیان لەسەر پێکەوە ژیان و لێک نزیک بوونەوەیە کە بارێکی کۆمەڵاتیە، دووەمیان لەسەر دادپەروەریە. هەردووکیان بارودۆخی کۆمەڵاتین، کەواتە ئەگەر لە هیچ لەوانەوە دەست پێ نەکەی کە من وتم لە ئاینەتەوە لە ئاینەکەتەوە دەست پێ بکە. بۆیە نامەوێ زیاتر کاتتان بگرم، هەرچەندە زۆر بابەتی تریش هەبوون کەوا باس بکرێن لەسەر هۆشیاری کۆمەڵاتی، بەڵام هەر خۆشم لەبەر ئەو ڕۆژە ڕاوەستاوم و خۆشتان دەمێکە لە پێوە ڕاوەستابن، ئەگەر شتێکی بچووکیشم گەیاندبێتن ئەوە زۆر زۆر خۆشحاڵم ئەوڕۆ لەگەڵ ئێوە لەگەڵ ئەو قوتابیانە بووم. فیتەم نایە فیتەم نایە فیتەم نایە چەپڵەکە بەسە. دەستان خۆش بێ زۆر خۆشحاڵ بووم زۆر سپاس هیوادارم هەمیشە سەربەرزن لە وانەکانتان و لە ژیانیشتاندان و کەسیش لە ئێوە نەبێتە قوربانی.